کۆبوونەوەکەی ئەم ڕۆمان بۆ ئەوە بووکە چۆن بتوانین ڕێوشوانەکانی ڕۆژانی داهاتوومان بە سەرکەوتووی جێبەجێ بکەین. بەڵام دووبارەی ئەەکەینەوە پێویستیمان بە هاوکاری و هامانگی هەموو لایەکەیە. پێویستیمان بە پابندبوونی هاوڵاتیانەوە هەیە بە جێبەجێکردنی ئەو ڕێوشوێنانە. پێویست بەواکە کە هاوڵاتیان خۆیان لە شوێنە قەرەباڵگەکان بە دوور بگرن. بەداخەوە دوێنێ سەر قەبرانەکان زۆر زۆر قەرەباڵغ و کە ئەکرێ ئێمە مەسلەی ئەم مەراسیمی سەرقەبرانانە دوا بخەین بۆ ماوەیەک یعنی ئەنجامیان نین تا وڵاتەکەمان بە دوور بگرین لە بڵاوبوونەوەی ئەو نەخۆشیە. یاخود ئەو سەیران و دەشتەی کە دوێنێ لە سرجەم شارەکانی هەرێمی کوردستان ناکرات تکایە با خۆمان بە دوور بگرین لەو قەرەباڵگی و تەجەمعانەی کە ئەکرێت. چەند دەنگویەک بڵاو بۆ لە سەر داخستنی ناوبازاری شاری سلێمانی بۆ بەسی ڕشاندنی. ڕاستە ئێمە ڕشاندن یەکێکە لەو ڕێوشەنە تەندروستیانەی کە بە ڕێوبەرایەتی گشتی تەندروستی سلێمانی ماوەیەکی زۆرە سەرقاڵی کارکردنن تیاوە تیمی باشیان بۆ حازر کردووە زایدن بە ڕێوبەرایەتی بەرگری شارستانی بە هەمان شێوە ئەوانش تیمیان ئامادەیە بۆ ئەوەی بتوانین دەرمان ڕشانن لە شوێنە قەرەباڵغەکانە بە تایبەتی لەو شوێنانەیە بڕشێنین کە خوانە خواستە حاڵەتەکەی تیار ڕوئەیە. ئەمەش هەمووی بۆ مبەستی خۆپاراستن و مبەستی بڵاو نەبوونەوەی ئەو پەتاو ئەو نەخۆشیە لەو شوێنانەیە. ئەو دەنگویانە ئێمە ڕەت ئەەکەینەوە دوکانەکان بەو شێوەیە داناخرێوەکو لە ڕاگانەکانەوە بڵاو کرایەوە لێدوانەکەی جەنابی دکتۆر هێرشیش بەو شێوەیە نەبوو هیوادارین ڕاگەیانەکان لەمە دووە کارێکی وا بکەن کە بە ئەمانەتەوە ئەو هەواڵانە یا ئەو ڕێوشێن و ڕێنماییانە بە هاوڵاتیان بگەین. ڕێنمایی لە مزگەوت و شوێنە ئاینی و بۆنە ئاینیەکان بۆ ئەوە بۆ بۆی بتوانین خۆ مسلمانان بپارێزین، بۆی بتوانین نوێشکەرەکان بپارێزین لە مەترسی بڵاوبوونەوەی پەتا. بەڵام کاتێک کە دێی تۆ لە دەرەوەی سیاجی مزگەوتەکە بە هەماشەوە کۆمەڵە بەستیت و مەسافەی خۆپارێزیت لە نیو مەتر کەمترە، ئەمە خۆی لە خۆیان کارەساتێکی گەورەترە. حەزەکەمەوە بزانە ئەوەی کە ئێمە ساییشی لەسەرەکەین وەکو تەندروستی سلێمانی ئەو شوێنە گوماناویانن کە ڤایرۆسەکەت یا پۆزەتیڤ دەرچووە. لەبەرەوە هەم ئیمکانێتی ئێمە هەم ئەوەی کە ئەولەویەتە بۆ کاری ئێمە ئەو شوێنانەن. دوای ئەوە مەوزوعی ناو بازاڕ ڕۆشت لەبەرەوەی بازاڕ نازانی چێتیایە چێتیانیەوە. ناوجەرگەی بازاڕیش حاڵەتی پۆزەتیڤی تیا بووە، لەبەرەوە بە پێویستی زانین ناو بازاڕی شاری سلێمانی بڕشێنین. بەڵام مانایەوە نییە کە هەموو شوێنێک داوای ئەوە بکە. و ئەوانەشی کە شوێنی تایبەتن، ئەوانەی کە مۆڵ و شوێنەکانی ترن، جەنابی قایمقام و برادەرانی ئێمە هەمویان ڕێکەوتون لەسەر ئەوەی کە ئێمە بتوانین خولی ڕاهێنان بەوانە بکەین و ڕێنمایی پێویستیان بدەینێ خۆیان ئامادەکاری بکەن و خۆیان ئەو پرۆسەیە جێبەجێ بکەن.